دڵتەنگیەکان. تۆش یەکێکیت لە بێڕەحمەکانی ژیان. وەک مۆسیقایەکی خەمبار وەک بایەک لە پڕ لە سوچێکا هەڵبکات وەک بۆنی گوڵێک لە دەستی شەماڵ بکەوێتە خوارەوە ئاوها گوێم لێگرتیت دڵت داخورپاندم و بۆنم پێوە کردیت. تۆش یەکێکیت لە بێڕەحمەکانی ژیان وەک تاوەباران هاتیت و وەک هەوری پاییز ڕۆیشتیت. سێبەرێک بوویت کەوتیتە سەر سێبەرەکەم و وات کرد زووتر بگەمە بەر دەرگای خەم. وەک ئەو جوانەی لە پاشووی دایکی ئەکەوێتە خوارەوە و لە خۆشی ژیان پێ لە گوڵاڵە سوورەیەک ئەنێ کە من بووم ئاوها هاتی. وەک ئەو سمۆرەی لە عەجولیدا نینۆکێکی ئەچەقێتە گێلاسێک و وێنەی پچکۆلۆبووی دنیا لەسەر ڕووی بریقەداری ئەشێوێنێت ئاوها هاتیت. تۆ یەکێکیت لەو جوانیانەی بەبێ هەستکردن بە جوانی خۆی بە کوڵانی ژیاندا وەک گۆرانییەک ئەڕۆیت و سەر هەڵنابڕیت. منیش لەو سەری کۆڵانەوە دەستێکی لەرزۆکت بۆ هەڵەبڕم و بە دەنگێکی گڕ گۆرانیەکەت لە دواوە ئەڵێمەوە کە شاعیرەکەی خۆم بووم. تۆ لە تامی نوقڵەوە تا تامی وشکی تەنیایی لە دەمدا بەجێ هێشت. چاوت پڕکردم لە ڕەشکە و پێشکەی سەرابێک کە نەتوانم ڕەنگی گوڵەباخێکی سوور و کەڵپەی ئاگرێک لە یەکتری جیا بکەمەوە. تۆش یەکێکیت لە بێڕەحمەکانی ژیان. وەک نەسیم هەڵت کرد و وەک ڕەشەبا ڕۆیشتیت. دوای تۆ ژیان جارێکی تر ئەکەوێتەوە ژێر دەستی سوپای دووبارە بوونەوە من ئەبمەوە بە تەنها داری سەرگردێک و بە داگیرسانی ڕەنگەکانی ئاسۆ گەڵاکانم کڵپاکەن بە عەبای شەو خۆمە کوژێنمەوە و بەیانیان برینەکانم پڕەکەم لە فێنکی. تۆش یەکێکیت لە بێڕەحمەکانی ژیان وەک چەقۆیەکی تیژ کە نازانێت چ دەمارێک ئەبڕێت ئاوها هاتی. چاوێک شاهید نییە چاوی خۆم نەبێ وێنەکان بە جۆرێک تێکەڵ و پێکەڵە بن لەگەڵ تکانی فرمێسکەکانە کەس نازانێ یەکەم ڕەنگ کە ڕژاوە چ ڕەنگێک بوو من ڕەنگەکە بووم من دەستەکە بووم. من چاوە پڕ فرمێسکەکە بووم. من ئەو قەلەندەرە بووم کە جوانی لە هەموو خوداکانی تر بە گەورەتر ئەزانێت.